سڵاو، پرسی کەمایەتیە ئایینی و نەتەوەییەکان لە ناو کۆمەڵگە ئیسلامیەکاندا زۆرن، کورد و مەسیحی و جوولەکە و جۆرەها کەمایەتیمان هەیە. پرسیارەکە لێرەدایە ئایا لە ناو ئەم کۆمەڵگە موسڵمان نشینانەدا کەمایەتیەکان مافی خۆیان وەرگرتووە یا هەمیشە هەستیان بە مەخدوری و مەغبونی کردووە؟ بینەرمان بن. بە درێژایی دەسەڵاتی ئیسلامی هەمیشە جۆرێک لە هەمەڕەنگی و فرەیی پێکهاتەیی لە کۆمەڵگادا هەبووە کە هەم شەریعەتی ئیسلام و فقه ڕێوشوێن و یاسای بۆ داناوە، هەم کۆمەڵگاکان لە ناو خۆیاندا لە ڕێگەی دابونەریتەوە ڕێکیان خستووە. لە ڕووی یاساییەوە پەیوەندی نێوان زۆرینە و کەمینە پەیوەندییەکی ماف و ئەرک دروست دەکات کە وا دەکات دەسەڵاتی سیاسی پابەند بکات بە پێدان و پاراستنی ماف و بوونی کەمینەکان بۆ ئەوەی لە ژێر گوشاری دەسەڵاتی زۆرینە لە ڕووی یاسایی و کۆمەڵایەتیەوە نەتوێنەوە. هەر بۆیە کەمینە بوون دەبێت بە پێناسەیەک بۆ ئەو گرووپ و پێکهاتانەی کە هەڕەشەیان لەسەرە و یاسا دەبێت بیانپارێزێت. هەرچەندە لە مێژووی ئیسلامدا دانی جزیە و بێبەری بوون لە دەسەڵاتی سیاسی وای کردووە پێکهاتە ئایینیەکان نەتوانن بگەن بە پۆستە باڵاکانی وڵات، بەڵام لە ناو کولتوور و جڤاتەکاندا، بۆنموونە لەو جێگایانەی کە نەتەوەی زۆرینە و پێکهاتەی نەتەوەیی و ئایینی هەردووکیان هەڕەشەی گەورەیان لەسەر بووە، جۆرێکی باڵا لە پێکەوە ژیان و ئاشتەوایی کۆمەڵایەتی بوونی هەیە کە وای کردووە هەمووان هەست بە جۆرێک لە ماف و ئەرک بکەن کە یەکانگیری کۆمەڵایەتی پاراستووە و ئەمەش بە باشترین شێوە لە کوردستاندا ڕەنگی داوەتەوە. پرسی کەمینەکان لە دنیای ئیسلاما پرسێکی ئاڵۆزە. ئەم پرسە هەر لە مێژووەوە هاتووە تاکو ئێستا بە چەندین قۆرت و ناخۆشیدا تێپەڕیوە، هەڵبەتە سەردەمی جوانیشی بەخۆوە بینیوە. ئێمە لەم بەرنامەیەدا هەوڵ دەدەین لە زاخۆی دەلالەوە تیشک بخەینە سەر ئەم بابەتە، یەکەم جار لەگەڵ بەڕێز مامۆستا فارس یۆحەننا کە خۆی مەسیحییە و لە شاری زاخۆی دەلال دەژی. مامۆستا بەخێربێن. ئەمەوێ پرسیارەکەم بەم شێوەیە دەست پێ بکەم. ئێوە کەمینەی دینی و نەتەوەییشن بەم شێوەیە نییە؟ نەخێر مەسەلەن کەمینەی دینی مە مشت فەرقەش نەتەوەیی بۆ میسال یەعنی نوکە مشتەرەکە ئەم ئاشووری کوردستانێ هەنە کلدانی هەنە سریان هەنە ئەرمەن هەنە ئەڤە مشتەرەکن هاوبەشن شناحیا دینی بەلێ شناحیا نەتەوی ڤە هەرێک جودانە بە اعتبار هەرێک قومیەکێ جودانە وە غەیری وان ژی هەنە بەلێ. زۆر باشە یانی تەقریبەن ژمارەی مەسیحیەکان ئێستا چەندە بێ بە گشتی بە کلدانی و بە ئاشوور و هەمووی لە کوردستانا بە تایبەت؟ لە کوردستان حەسەب تەوەقوعات ژمارەکە تەبیعی یا دروست حەتان و کە مەنینە بەڕاستی پشتی ئەف هجرەش عێراقی هاتە هەرێمێ یانی حەسەب تەوەقوعاتێت کەنیسەت بێژن نێزیکی 300 حەتا 500 هەزارن. من لێرەوە لەم قسەی بەڕێزتەوە هێمە ناو بابەتەکەی خۆم. فەرمووت لە بەغدا و ئەوانەوە هاتنە هەرێمە، بەغدا و مووسڵ و ئەمانە. بەلێ. لەبەر ئەوەی کەمینە بوون، کەمینەی دینی بوون، ئازاردراو بوون، بۆیە هاتنە کوردستان؟ ئێ تەبیعی من گوتە پشتی ئەو هەجما داعش لەسەر مەنتەقێ بە تایبەتی لە دەشتا میسل و عێراقی کو شعور بغوبنێ ژیت کرن ڕاحیش ناحیە دستوری ژی ڤە هەندەک یعنی کێماسی دستور عراقی دا هەبینە یعنی گەلەک موضوع بابەتەکی گەلەک موضوعات احوال الشخصیە و گەلەک امتیازات گەلەک حقوق گەلەک واجبات گەلەک بێژن حریات دستور عراقی دا نەبین بەلێ پشتی هەرێما کوردستان هەندێک تعدیلات و ئەف ئەمشێن بێژن ئەف مسوەدا دستورێ نوکەی هەرێما کوردستان کو ئەوی دیکە گەلەک یعنی ماف و حقوق و ئەوان کوێت ئەوی دیە نەتەوا لێ زێدە کردن و چەس بۆی چەندێک و عراقی شەور مگوتە تا غوبنەکە مەزن کردن قەسە هەرێمی کردن. باشە مامۆستا من وەک ئیتڵاع وەک خوێندنەوە وەک موتالعە وەک گوێگرتنیش زۆر ئەبیستم مەسیحیەکان لە عالەمی ئیسلامە باس لەوە کەن مەغدورن مەغبونن یعنی پێت وانیە ئەوەش بەو شێوەیە نەبێ یعنی کە داوای ئەکەن ئەوەنە مەغدور نەبن بەقەدەر حەجمی خۆیان مافیان نەدراوەتێ؟ تەبیعی لە هندەک وڵاتێن جیهانی ئیسلامی بەلێ مەغدوریەت مەسیحی غەدر لێ تێتە کرن عەلا سەبیل ش ناحیە دستوری ش ناحیە تەعامولێ مافەکان وەکی دبێژن حقوقێت وان واجباتێت وان بۆ میثال لە مصرێ چەندین حالەتێت خەتفێ و وەک دبێژن تەعدال مەسیحی القبطی تێتە کرن. بالمناسبە قبطیەکانی میسر ئەرسۆزۆکسن وانیە؟ ئەرثەدوکسن بەلێ. ئەمشی بژمەتە لوبنان وەلەو نە ئەقەلیە نەژی بەس الوێرێجی گەلە مەشاکلێ دینی هەنە. ئەڤ لە سوریە مەسەلەن حەتا حەدەکی بەس خوشبەختانە ئەڤرۆکە ئەم شێ بژین لە هەرێمە کوردستانێ فەرقە فەر جیوازترە ئەڤ دەولەتێت ئەم ئەم بەحست کردن ش ناحیا دینی ئەو تەمیز نینە ئەو ئەگەر بێژن ئەضطهادا عەرقی ئان دینی ئەو ئەڤ تشت. باشە مامۆستا پێت وایە ئەو تەفرەقە یا ئەو تەمیزە لە مەسەلە ئیقتیسادی و تەماع بێت لە ماڵی مەسیحیەکان یا مەسەلە دینی و نەتەوەییە؟ تەعامول ئەڤرۆکە مابەینا مەسیحیەت و ئینسانێ مەسیحی و بوسڵمان فەرقتر بیەش بەرینوکە شکلەکە ئەمە ئەمە خەمە سەر ئەوەی کە پێ ئەچێ تەمیزەکە یا جیاوازیەکە یا خود ئەو مەغدوریەتەی کە کەمینە هەستی پێکەن مەسەلە تەماع و ئیقتیساد بێ لە بەینی زۆرینەیەک کە ئەوێ هەموو شتێک داگیرکە کەمینەیەک کە ئیقتیسادی لەوانەیە لەبەر دەستا بێ زیاتر. تو زانی چوایە ئەڤە تشتێک ئەز بێژم نۆرماڵە تەبیعیە لە عالەمێ وەختێ ملەتەکی هەکەر زۆر بت ئەکید یعنی وەک بنش ناحیە اقتصادی دێ پتر مسیطر بت دێ زاڵ بت سەر کەمینەی ئەڤە تشتێکی ئەم شێ بێژینەوە دی بەلێ حەتا حەدەکی ڤێرێ باشە ئەو تشت من گوتەتە نینە موضوع مافەکان تێنە چەسپاندن وەک بێژین ضمن ئیتارەکی قانونی ئەڤە بوومە موهیم بی یعنی مافەکان هاتنە پاراستن خلال دستوری دا ئەڤە تشتێکی گەلەک باش حتی تعامل یعنی ما موضوع اقتصادی یعنی ما ما هیچ کێشە نینە یاشمە بە ئەف موضوع تعامل مەلگەل خەلکێکی دیتر یعنی یعنی ئەو تشتەم یعنی لە کوردستان مامۆستا باس لە مێژوو بکەم. بەلێ. پێت وایە لە مێژووی عالەمی ئیسلامە مەسیحیەکان کە لە پێشا زۆری نەبوون لەم مەنتیقەیە ئایا بوونەتە مسوڵمان بە زۆر کراونەتە مسوڵمان دەرکراون چیان لێ هاتووە؟ طبیعی هەکەر مرۆڤ مێژووی بخوینێت یعنی وەک بێژن عصورت قبل الاسلام بەری ئیسلامەتی وەختی فتوحاتت ئیسلامەتی وەختی عصورت وەک بێژن عەباسی و ئەمەوی و حتا گاتە ڤێ مەرحەلێ بەلێ ئەف مەنتەقە مشێ بێژن گەلەک مشێ بێژن عالەم جیهانە ئیسلامی بگشتی گەلەک مەنتەقە مەسیحی بین حەقەت خلال فتوحات عسکری هندک فعلا زۆرینە استسلام بین مجبوری چ مەجال نەبین بین بسڵمان و هەندێک دی نەخێر نەبینە بسڵمان کو خیار هەبین تۆ زانی مثلا اسلم تسلم ئەو ئیما دەفع جزیە هەندێک جزیە دان هەندێک ژی مەسەلەن ئەڤێ تاتنا ڤێ مەنتەقە ئەم شێن بێژنە العراقێ ئان ئەم بێژنە کوردستان ئەم ئان دەولەتێ دیدر محتەمەلە مهاجر شنی هاتنە ڤێ مەنتەقێ عەلا سەبیل المثال ئەمە بخوا ئەمش رەخێ ترکیە مێت هاتنە الڤێرێ ئاکنج بینە ساڵت بداتا قەرنێ چوی ئان ساڵە 1924 و 25. مەسیحیەکانی تورکیا. بەلێ بەلێ ئە. و هەندێک ژی مانی یعنی هەندێک ئەو عیلاقە جی و هەندێکی دی هەبین مەسەلەن مسوڵمانێت وێ مەنتەقێ حیمایەتە مەسیحیا کردنە مەسەلەن نەهێلان تەعدال وان مەسیحی بێتە کردن مەسیحی وەک خوەمان یعنی و هەندێک مەسیحی ژی هاتن یعنی ئەدڤێزا خۆی دا مەسەلەن شرەخێ ترکیە فەرمان ئەم شێ مێژنە لوان هاتەڕا کردن ساڵە 1915 و زێدەتر هاتنە ڤێ زەخۆ عەینی نەفسێ بسڵمان نەفسێ کورد حیمایەتاوان کرد مەلای ڤێ جامعە ڤە مقابلی مە ئیعلان کرد کو هاریکاریا مەسیحیا بکن و ئاکنجی بونا خوەل ڤێرێ وەک بێژن استقرار بون و حتا ئەڤرو. زاخۆ با بڵێین. بەلێ مەلا زاخۆ گەل حاجی ئاغای گوت بێژن مەزنێ ڤێ زاخۆ بی و عەشایرە زا. با بڵێین ئەو زوڵمەی کە مەسیحیەکان کراوە لەسەریان زۆرتر سوڵتەی سیاسی و عەوامی خەڵک بووبێتن یان چۆن؟ بەلێ عەواملێ سیاسی هەبینە بۆ ڤی مەوزوعی گەلە جارا تەحریض هاتە کرن ش دەولەتە عوثمانی ژ دەولەتە عراقی ساڵ 1933 ئەو مەوزوعە مشێن بژی ناڤێت فەرمان ئان قەتل عام ئان وەغەیری وە. 933 ئەمەی کە بڵێن لێرە کرا لە. بەلێ لە سوبێل لە مەنتەقە حکومەتە عراقی وە مەخابنی دەستێ هندەک خەلکێ مەنتەقێ موحتەمەلە. بێگومان. بەلێ دەستێ دهبین بەس وەکو بشکلەک عام وەکو کورد لگەل مەسیحی تەفاعولەکە ئیکجار یانی حەتانوکە پێکڤە ژیانەکە وەک ئەم شێن بێژینە یانی حەقیقیە یانی ئەکە تو سەحکی بڕاسی یانی مگوتەتە خەلکی ڤە مەنتەقەی حیمایەتا مەسیحیات کرد بەلێ گەلەک دەولەتێ دیتر مەسەلەن نەخێر ئیبادەت کرن و حەتانوکە ژی و حەتا ئەڤرۆ وەکو کوێ؟ وەکو مەسەلەن مگوتەتە مصر وەکو گەلە جارە لوبنان وەکو گەلە بەس مصر ئێستاش ئەڵێن 20 لە سەدا قبطین مەسیحی. جنوب سودان يعني مشاكلت حنا حرب حربة هاي مثلا اليمني مسيحي بين أفريقيا انقراض بينا الجزيرة العربية. خۆ لە ئەسڵا یەمەن مەسیحی بوون پێش بەلێ ئیسلام. بەلێ. المنطقە جزیرە العربیە مەسیحی لێ هەبین یعنی ئەڤرۆکە تو نابین یعنی نەک مەسیحی جوولەکە مەسەلە. بالضبط مانێ هەبین الوێ مەنتەقێ یعنی وەختی عەبری الوێرێ هەبین مەسیحی هەبین ئەڤرۆکە هەمە ئەبەد نەمانە یعنی. بەس خۆ ئەوە حەدیسە بۆ ئەو سەردەمە ئەڵێ لا یجتمع فی الجزیرە دینان نابێت دوو دین غەیری ئیسلام لە جزیرە بێ یعنی پێم وایە ئەوە شتێکی دینی بووە. بەس لەم مەنتیقانەیە یانی با بڵێن کە زۆرینە مەسیحی بوون ئاشوورییەکان بە تایبەتی یانی ئێستا نەماون ئەوەیە پرسیارەکە ئایا هۆکارەکە چییە؟ هوکارە بینە طبعا هوکارێت عسکەری هەبین نە استقرار و ئەمنیەتا ڤێ منطقەێ موجبێ تاریخ یعنی خاصة ئەم شێ بژن العراق تحدیدا ئەمێ بەحسێ منطقە کرد یعنی ئەف شەرێ العراق هاتنە کرن ئەف انقلابات العراق بگرش وەختێ مەلکی حەتا ئەڤرۆکە دگەهتە ڤێرێ ئیحتیماڵە 15 ئنقلاب پتر العراق هاتنە کرن دائما یعنی ئەف کێم نەتەوە ئان مکوناتێن دیتر یعنی ئەکید دێ پتر یعنی شعور وان مەشاکلا کن. لە 2003 تا ئەڤرۆکە لە بەغداد چەند مەسیحی دەرچوون لە عێراق یانی بەوانەی هاتوونەتە هەرێمی کوردستان بەوانەش کە چوونەتە دەرەوەی وڵات. مگوتە دە بەری هگێ محتەمەلە نزیکی ملیۆن کەس مەسیحی العراقی هەبین البەغدا المیسل العمارە هەبین البەسرە هەبین پشتی 2003 و گاز باناکم یعنی بەلکی حەمی البەغدا 5000 ئان 10000 مابن یعنی هەمە ڕەقەمەکی گەلەک کێمە بەلێ دەشتا میسل جارەکا دیتر مگوتە دە خەلکێ زڤرت ژ ڤێ کوردستانێ چنە قەستا دەشتا میسل کرد وێرێ تەنە حدودێ یاشمە حەسەپا خەڕێ نزیک 150 هزارە گنوکە زڤرینە دەشتا میسل. پێتوانێ ئەم خیتابی مەغدوریەتەی کە دائیمەن ئەقەلیات ئەیکەن خیتابێکی مەسەن حەتا بە نیسبەت کوردیشەوە خیتابێکە زۆری زوڵمە لە ئەکسەریەت پێتوانێ ئەوە شوا بێت یانی ئەکسەریەتیش خراپ نەبێ بەو شێوەیە کە. لا لا بالضبط مانێ مگوتە تا على مثال يعني فعلا أكثرية يعني نأوك ظلم دائما للأقليات كد نخير أكر تسحكي يعني ناحية السوري ما ببحث كر أفروكا أقل أكثرية العراق أن حتى الهرمي يعني حتى حدا كم نابجن صدا صد چونکە شو وڵاتە دنیای وەسانینە بێ ئەم بێژن سوێسرا یعنی پێنج مقعد پەرلەمان کوردستانێ بۆ مەسیحیە و بۆ تورکمانەژی هاتنە تەخسیس کردن لە ئەنجومەنێن پارێزگەها نەفسێ تشت. گەلەک مافەکان بەلێ گەلەک لە عێراق. لە عێراق ژی لە عێراق ژی یعنی طبعا ئەو ژی استناد کردن بەلێ لە عێراق ژی ده مقعدێت هەنە کۆتا بشکل عام یعنی ژبلی مەسیحی پێنجن بەلێت هەنە مثلا سابیە هەنە کاکەیی هەنە ئێزدی هەنە ئەو ژی وەک مە مثلا ئەوی دیوا هەیە دایرە ئەڤێت یا ئەدیانە یعنی یە عێراقێ ڤە گرێدایە. مامۆستا بەڕێزت ئیختیساست لە مەسەلەی ئەقەلیاتی وابزانم چەند توێژینەوەیەکیش هەیە لەسەر ئەم بابەتە هەیە هەر لە فتوحاتی ئیسلامەوە هەتاکو ئەمڕۆ بەڕێزت پێت وا بڵێن ئیسلام مەبادی ئیسلامیەکان لەگەڵ نەتەوەکانی ترا ئەگونجێن یا هەوڵی توانەوەی داون بە گشتی بەڵێ طبعا نەتەوەکانی کورد وەکو نەتەوە لە پێش ئیسلام ژێک یعنی باوەری بە دیاناتی دی سەماوی ئیناوە وەکو نەتەوە وەکو کورد کە خاوەنی جێگایە یعنی ئیمان بە مەسیحەجی ئینایە بەس وەکو کوردێک ئیمان بە دیانەتی دیش زەرەدەشت ئەو ژینا بەس وەکو کوردێک چکو لە فەلسەفەی هزری ئیسلامیدا دیانەت بۆ مرۆڤ هاتووە نە مرۆڤ بۆ دیانەت هاتووە یعنی مرۆڤ هەبووە خوا مرۆڤ دایە مرۆڤی چێ کردووە ئێدی تازە دیانەت وەکو شەرع بە ئینسان دایە. ئەخر وەک قەومیات بۆ نمونە میسر ئەکسەریەتی با بڵێین قیبتی بوو یا غەیرە عەرەب بوون با بڵێین مەغریبی عەرەبی گەورە ئەمازیغ بوون سووریا سریانی و ئەمانە بوون ئێستا کەسیان نەمان وەک نەتەوە یانی ئایا ئەمە توانەوە نییە؟ بەلێ بجا ئەوانە ئەوە ئەحداسی تاریخینە یعنی ئەبێ ئێمە بگەڕن بۆ تاریخ یعنی ئەم گۆڕینەی تاریخ چۆن چێ بووە نینە ئەم گۆڕانەی تاریخ ئەحداسی تاریخن لە تاریخدا هەنێک نەتەوە خزمەت کردووە مەسەلەن جاران ئێمەش لە وەختی سەرکردە سەلاحەدین ئەیوبی ممکنە ئێمە دەسەڵات بوونینە. یعنی دەسەڵات لەم دەڤەرە لە دەستی مەدا بوو. وەک عەدەد، وەک ژمارە، مەسەلەن زۆربەی وڵاتان کە تەخت بوون با بڵێین جوگرافیەن تەخت بوون وەکو میسر و مەغریبی عەرەبی نەتەوەکانیان نەماون. بەلێ. بەس کوردستان لەبەرئەوەی سەخت بووە شاخاوی بووە توانیوێتی خۆی بپارێزێ. ئەوە پێتوانێ ئەوە ئیتر خەلیفەی مسلمانان وای کردووە بە ناوی دینەوە وای کردووە چۆن توایەوە ئەمەیان؟ وەکو ئیسلام، ئیسلام هیچ گوناهی لەم بابەتەدا نییە، وەکو ئیسلام مەبادی ئیسلام ئیسلام وەکو دین ئەسڵەن یعنی لە ئافراندنی خەلق یعنی خوا وەختو ئینسان چێ کردووە یەک لە شتانی دەلیل و گرۆڤ لەسەر هەبوونی خوا و مەزنەتی خوا و تەوحیدی خوا ئەوەیە کە خوا ئینسان هەمە ڕەنگدایە یعنی هەمە جۆردایە یعنی مختلفی زمانەکانیان لە یەک جودادانە و نەتەوەیانژ لە یەک جودادانە و ڕەنگیانژ لە یەک جودادانە ئەمە وەکو ئایەتێکی ئایەتێکی خوا و دەربارەی باوەریەکانژێک دیسا خوا لە هەموو قۆناغدا هیچ یعنی فەرز نەبووە کە هەمی نەتەوە ئان هەموو ئینسانیەت خاوەنی یەک دین بن. باس عیلاقاتە ئینسانیەکان بکەین. بەلێ. ئەوەی کە ئەمەی کردووە هەر مسلمانەکان نەبوون، عەرەب نەبوون، مەسەلەن هاتوون میسران کردووەتە عەرەبی یا مەغربیان کردووەتە عەرەبی، ئێستاش پێی وترا المغرب العربی الکبیر. بەلێ. ئیسلام ئیسلام علاقەت بە نەتەوەکان نییە. ئیسلام یعنی بە کورد و عەرەب و تورکان ئیسلام نییە، ئەمە نەتەوەکانن. هەر نەتەوەیەک چۆن توانیە یان لە تەرکیبی ئیجتیماعی خۆی چۆن توانیە ناسنامەی خۆی بپارێزێ. هەنێک نەتەوەیان ئەو گیان ئەو ڕۆحیەتی بەرخۆدان و مقاومە لەلایەن هەبووە و ئێدی وجودە خۆیان پاراستووە. و هەنێک نەتەوانژک هەر لە تەرکیبی خۆیان یان لە تاریخدا ئانژ نەبوونی دەسەڵات و سەرکردایەکان یعنی وەها لێ هاتووە ئێدی قۆناغ بۆ قۆناغ ژیان هاتووە گۆڕینێ یعنی جاران ئەو نەتەوانە دەسەڵات بووە و جاران ژی ئەو ژێردەستی نەتەوە و ملەتەکانی دی بووە. مەسەن لە پێشان لێرە شارستانیەت هەبوونە، حەزارەت هەبوونە. ئێدی وەکو ئەبن خەلدون دەڵێن شارستانیەت و حەزاریەت یعنی وەکو دایکبوونی ئینسانە. یعنی چۆن ئینسان منداڵ دەبێ پاشی گەورە دەبێ بەهێز دەبێ و پاشی نەتەوەش ئەتوێتەوە لەگەڵ حەزارەتە. بۆ نمونە ئاشووریەکان بەلێ. لە سەر لە پێش زایینە زۆرینەی ئەم مەنتیقەیە بوون کە مەسیحی بوون. ئێستا ئەوانە چیان لێ هات؟ بەلێ ئەمە شارستانێتە، ئاشوورەکان شارستانیەت بوون و ئەو وەختەی ئەوان نەتەوەش بوون. نەتەوە بوون، بەس ئەو نەتەوە دەسەڵاتیان وەرگرتووە، بەس خاک و مەنتەقە کەس ناتوانێت کۆنترۆل بکا. یعنی کەس ناتوانێت چۆن ئێستا سیستەمی تازە دنیا ئێستا هەیە مەسەلەن لە هەنێک مەنتەقە هەنێک حکومەت دەسەڵاتن لە هەنێک مەنتەقەی بەس خاوەنی مەنتەقە خۆی خوا خاوەنی مەنتەقەیە. ئاشووریەکان خاوەنی مەنتیقە بوون مەسەلەن لە سووریا لەو مەنتیقانە لە مووسڵ مەسەلەن. بەلێ بەلێ ئەو خاوەنی مەنتەقەنە بەس مەنتەقەی خۆیان ئەو لە تاریخدا هەر ملەتێک ئەو وەختەی ئەڕۆخا ئان شارستانەت ئەو وەختەی ئەڕۆخا ئێدی خۆی تەسمیەژ دەبا و گۆڕی دەبا و تەبعەن ئەو خەلکەژی ئێدی لە نەچاریەوە ئەو دەسەڵاتی دێت تازە بخوا سیستەمێک دیشێ دەکا. پێت وانیە با بڵێین هەر لە تاریخی ئیسلاما بەو شتانەی کە هەن ڕاستە نەوتراوە مەسیحی ئەبێ مسوڵمان بێ بەڵام کاتێک ئەو شەرت و شروتە قورسانەی لەسەر دانراوە وەکو جزیە، وەک جلی تایبەت، وەک کۆمەڵێک لە زەلیل کردن پێم وابێ کابرا ناچار هۆتوێتی موسڵمانە بم باشترە لەم سەر ئێشە و. لە ئیسلامدا ئیعتراف ئەوەی مومەیزاتی ئیسلامە ئیعتراف بە هەموو دیانات دی و بە هەموو موعتەقدات دی و بە هەموو ئەنبیاء دی ئەوە واجبی ئیسلامە ئیسلام ئەوەی کردووە. ئەوەی کردووە یعنی ئەوەی کردووە کە مەسەلەن ئێمە ئێمە وەکو باوەری باوەری بە مەسیحیمان هەیە کە پێغەمبەری خوایە بە مەسیحیەت بەڕێزت شارەزاتری بەڵێ مەسەلەن ئێمە با بڵێن ئەحکامی عومەریەمان هەیە لەسەر مەسیحیەکان کە ئیبن قەیمی جەوزی لە ئەحکامی ئەهل الذمە باسی ئەکا مەسەلەن باسی 40 شەرتەکە لەسەر ئەهلی کتاب دانراوە یعنی ئەسڵەن یعنی لە عەبد خراپترە بن ئەگەر وابێ. مامۆستا ئەوەی جنابت دەڵێ ئەو بە جناب دەڵێ ئەوە ئەحکامی فقهیە بەس ئێمە پێشەوە پێشەوە با بزڕن بەس پێشەوە ئێمە بزڕن ئەحکامی ئوسولی دین خۆمە ئوسولی دین ئوسولی دین ئوسولی دین ئوسولی دین قورئانە. قورئانە من ئەوە بۆ جناب تەوزع بکەم ئەسۆڵ دین ئێمە قورئانمان هەیە سونەتمان هەیە ئیجماعمان هەیە یعنی ئەمە متفقن بێنێدە لە قورئاندا وتمان یعنی ئەوە مؤمن نابێ مؤمن نییە ئەوەی باوەری بە چۆ باوەری بە ئیسلام دێنێ بە محەممەد ڕازیبی خوای لێ ئیسلامی خوای لەسەر بێ ئەگەر ئیمان بە هەموو پێغەمبەرانی دین دەینێ ئەوە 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 وەکو ئیسلام وەکو وەکو دین ئێدی تۆ ئیمان نینێ بەس ئەوڵە دینەکان ئێستا باتڵە. تۆ مؤمن نینێ مەسەلەن ئەوەی جنابت دەڵێ مەسەلەن لە شریعەتدا پێغەمبەر سڵاوی خوای لەسەر بێ ئەو وەختەی هیجرە کردووە سەحیفەی مەدینە نووسراوە 47 بەندی تایە لەو بەندانە مافی بسڵمان و مافی غەیری بسڵمان نووسراوە ئێمە وەکو ئیسلام ئیسلام وەکو دین بەوە مکەلفە ئەو ئەحکامانەی دی هەر حەدیسی طبعا سەحیفەی مەدینە ڕاست وەکو حەدیث ڕاست نییە بەڵام خۆ ئەو حەدیثە ڕاستە لا یجتمع فی الجزیرة دینان ڕوایەتی بوخاریشە یانی نابێت لە جزیرەی عەرەبیا دینێکی تر هەبێ غەیری ئیسلام یانی پێتوانی ئەمە تەناقوزە یان چۆن؟ ئێمە ئەوە تەناقوز نییە ئەوە تەناقوز نییە ئەوە فەرموودەش نییە ئەوەی درست ئەوە چییە یعنی لە دوای صحیفەی مەدینە مەوزوعە لە وەکو تحقیقی حەدیث بەس لا يجتمع في الدين في الجزيرة دينان صحيحة. بجا ئەو ئەوە یعنی لەسەر یعنی ئیتیفاقە بەندەکەیە چۆن بووە نینە چۆن بووە ئیسلام وەکو دین ئەبێ ڕێز لە بەرامبەری خۆی بگرێ و بە جناب تۆ تە مەسەلەن ئەوەی مەسەلەن ئێستا شعوبە نینە خود تعالی دەڵێ وجعلناکم شعوبا وقبایلا ئێدی هیچ ئەحکامێک دی لەگەڵ ئەمە تەواو تەواو دەبێ نینە دستور دێتە مەیدانەوە کە قورئانە ئەوە ئەوە دەبێتە مەنهەج ئەبێ ئێمە لەسەر مەنهەجە بچن ئێدی مەسەلەن لە تاریخدا بووە حاکمێک، دەسەڵاتێک لە ئەمەوییەکان، لە عەباسییەکان، لە دوای ئەوە حوکمداری بووە و ئێدی مەجموعەیەکی حوکەماژ دین بە ئیلتیقات کردووە نینە یعنی ئایەتێک لێرە فەرموودەێک لێرە بۆچی بۆ دەسەڵاتی ئەو حاکمای کە بسەپێنێ. بەس ئەمەی من عەرزم کردی قسەی یەکێکە لە عولەما گەورەکانی ئیسلام کە من ئیحترام بۆ ئەو ڕێزی ڕێزم بۆ بۆ عولەما هەیە و ئێمە ئیحترامی عولەمای خۆمان و عولەمای دیش ئەگرن بەس ئێمە لە هەبووندا ئێمە ئەولەن ملتەزمن بە ئوسولی دین خۆمان کە قورئانە و فەرموودەی یعنی پێغەمبەرە کە فەرموودەی پێغەمبەر هەم گوتنیانە هەم ئەوەی کە پێغەمبەری کردووە هەم ئەوەی لەگەل پێغەمبەر هاتووە کردنێ مەسەلەن پێغەمبەر وەفدی مەسیحیەکان ئیستقبال کردووە و ئینایە و لە مزگەوت و نوێژی تیادا کردیە نینە ئێمە ئێمە وەها تعامل ئەکەن نینە کە ئێستا وەفدێکی مەسیحی بێتە مزگەوت حەقیانە لە مزگەوت خۆمان نوێژ بکەن. لەم سەردەمە ئەکرێ باسی جزیە بکرێ مەسەلەن؟ بەلێ. باسی جزیە سەندن بکرێ؟ نەخێر نەخێر ئێستا جزیە بۆ ئەوە بۆیە جزیە بۆ ئەوە بۆیە با جنابت ئەوە لەلای جنابت و لەلای خەڵک ئاشکرا بێت جزیە بۆ ئەوەی بووە کە خەلکێک ئیسلام ئەمانەتی بکا شت بۆ تەئمین بکا ژیانی دیانەتی یعنی ئێمە یعنی گیانی ڕۆحەتی کە ئێمە پێ ئەڵێن الضروریات الكلیات الخمسە یان ضروریات الدین کە ئەو حفظ الدینە یەکەم شتە پاشە حفظ النفسە حفظ العقلە حفظ العقلە و حفظ المالە ئەمە ضروریات ئیسلام ئەوە بۆت بکرێت بۆت بکرێت ئەو وەختە ئەوەی پێ دەڵێن جزیە وەکو ئێستا پێ دەڵێن کە تۆ هاریکاریت بکە ئەوە ئەوە بۆ دەکرد ئەگەر ئەم شروتە نەبن ئەوە نە جزیە و نە هیچ لێ نایەتە وەرگرتنێ. دەرەنجامی ئەم بەرنامەیە وا تێئەگەین کە وەک دین وەک دەقەکانی ئیسلام غەیرە موسڵمان و کەمیاتی ئایینی و کەمایەتی ئایینی و دینی و قەومی ڕێز لێگیراون بەس وەک ئەو واقیعە مێژووەی کە لە 1400 ساڵی ڕابردوودا ڕوویداوە ئەمە قسەیەکی ترە کە لەوانەیە ئیسلام بەڕاستی تەنفیز نەکرابێ لەم بارەوە.